سڵاوتان لێبێ ئازیزانم، بەردەوام دەبین لەگەڵتان، لەگەڵ میوانی دووەممان گفتوگۆ دەکەین سەبارەت بەوەی کە لە سەرەتاوە باسمان کرد کە ئەمڕۆ ڕۆژی نەهێشتنی کارکردنی منداڵانە یاخود ڕۆژی بەرەنگاربوونەوەی کارکردنی منداڵانە. دەپرسین کە ئایا ئەم دیاردەیە لە ئێستایا چۆنە لە کۆمەڵگا، ئایا بەربڵاوە بەراورد بە ماوەکانی ڕابردوو زیادی کردووە و کێ بەرپرسی سەرەکییە لە کارکردنی منداڵان و کام تەمەنە ئەیانگرێتەوە؟ بە کێ ئەوترێت منداڵ کە پێویستە ڕێگری لێ بکرێت لەوەی کە کار نەکات و ئەو کارانە چییە کە بە گشتی کە منداڵان بڵێین کاری تێدا دەکەن و لە هەمان کاتا ئەو کارانە چ کاردانەوەیەکی نەرێنی لەسەر منداڵان، لەسەر خودی منداڵان بە تایبەتی دروست دەکات. ئەگەر بێت و ڕێگری لەم کارە نەکرێت تا چەند بڵێین داهاتوویان ئەخاتە مەترسیەوە و لە هەمان کاتا ڕۆڵی ڕێکخراوەکانی تایبەت بە مافی مرۆڤ چی بووە لە ڕێگریکردن لەو دیاردەیە کە ئایا تا چەند ڕێگریان لەم کارە کردووە، چیان کردووە، ڕێگاکان چی بوونە، پێویستە چیش بکرێت. سەبارەت بە کۆی ئەم بابەتانە گفتوگۆ دەکەین لەگەڵ میوانی بەڕێزمان ڕۆشنا شوان، توێژەری کۆمەڵایەتی لە ڕێکخراوی ئەمەلی عێراقی. سپاس بۆ ئامادەبوونت خاتوو ڕۆشنا. سپاس بۆ ئێوەش. سپاس بۆ ئامادەبوونت کە لەگەڵمانی. ڕۆشنا خان، ئەگەر بە شێوەیەکی گشتی باس لە کارکردنی منداڵان بکەی کە لە ئێستادا کارکردنی منداڵان چۆنە و چۆن هەوڵدراوە کارکردنە کەم بکرێتەوە؟ بەڵێ، کارکردنی مناڵان بە شێوەیەکی گشتی سەرجەم ئەو مناڵانە ئەگرێتەوە کە خوار تەمەنی یاسایی کار دەکەن، خوار تەمەنی 18 ساڵ، جا بە زۆرەملێ بێ یاخود بە ویستی خۆیان بێ، سەرجەم ئەوانە ئەگرێتەوە کە لە شوێنە جیاجیاکانە بە شێوەی جیاواز لە کاتی جیاوازا ئەخرێنە بەر کارکردن و لە مافە سەرەتایەکانی خۆیان و مافی خوێندن بە تایبەتی بێبەش ئەبن. زۆر باشە، لە ئێستایا ئەو دیاردەیە چۆنە؟ ئایا بەربڵاوە بە شێوەیەکی بڵێین زۆر ڕێژەکە زیادی کردووە بەراورد بە ماوەکانی ڕابردوو یاخود ڕێگری لێکراوە؟ بەڵێ بەداخەوە ئەبینین ڕۆژانە ئەم دیاردەیە ڕوو لە زیادبوونە، ئەگەر چاوێ بە سەر شەقامەکانا بخشێنین ئەبینین لەسەر ترافیک لایتەکان لە شوێنە جیاجیاکانا کۆمەڵێک مناڵ کۆمەڵێک خوار تەمەنی 18 ساڵ کاری جیاواز جیاواز ئەکەن بە شێوازی جیاواز کلێنس فرۆشتنە یاخود لەسەر ترافیک لایتەکان یا دەستگێڕیە بە هەر شێوەیەک بێت و ڕۆژانە ئەم دیاردەیە ڕوو لە زیاد بوونە. زۆر باشە ئێوە لە ڕێکخراوەکانن دەزانن کەوا ئەو بڵێن کێشانە دێتە بەردەمتان زیاتر بەهۆی ئەوەوە منداڵان تووشی گرفت بوونەتەوە ئەگەر نمونەیەکمان بۆ باس بکەی. بەڵێ بێگومان زۆربەی ئەو مناڵانەی کە کاری دەستگێڕی ئەکەن یاخود خوار تەمەنی یاسایی کار ئەکەن تەمەنی 18 ساڵ ئەبینین ڕووبەڕووی کۆمەڵێک کێشە و گیروگرفتی زۆر زۆر گەورە ئەبنەوە. یەکێک لەوانە دەستدرێژی سێکسییە بۆ سەر مناڵان، ئیستیغلالکردنیانە لەلایەن خاوەنکارەوە لەسەر جادە و شۆستە و شەقامەکان کە ئەبینین ئەمانەی کە کار ئەکەن بە شێوەیەکی گشتی بەدەر نین ئەگەر تەنانەت لە دەستدرێژی و توندوتیژیش نەبێت ئەوە بە شێوەی حیواری بە شێوەی لەفزی تەحەڕوشیان پێ ئەکرێت، قسەی نابەجێیان بەرامبەر ئەکرێت، لە ڕووە دەروونیەکەوە وێران ئەکرێن. هەنێ جار ڕۆشنا خان کاتێک تەواوبوونی قوتابخانەکاندا کارکردنی مناڵان لەوانەیە زیاتر بێ، ئەوەش هۆکارەکەی بۆ گەڕێتەوە کە دایک و باوکەکە ئەڵێن لەبەرئەوەی قوتابخانەی تەواو بوو با بچێتە دەرەوە کارێک بکا، بەڵام نازانن لە هۆکاری ئەوەی یاخود لە پشتی ئەوەی کەوا کارێکەکە دووچاری چەندین کێشە و گرفت ئەبێتەوە. تا چەند هۆشیارکردنەوەی دایک و باوکان گرنگە بۆی کەوا ئەو مناڵە لە پشووی خوێندنایە یاخود پشووی هاویندایە ببرێتە خولێکی هاوینە بۆ ئەوەی ئاستی زانیاریەکانی بەرز بکرێتەوە لەوەی کە کار بکات و دووچاری وەکو خۆشت باست کرد چەندین دەستدرێژی چەندین جۆری دەستدرێژی سیکسی یاخود دەستدرێژیەکانی تر یاخود زەبر و زیانی زۆر سەبارەت بە کارکردنەکەی بێتەوە. بەڵێ بەداخەوە ئەبینین وەکو جەنابت ئاماژەت پێکرد لەگەڵ سەرەتای دەستپێکردنی وەرزی هاوین و کۆتایهاتنی خولی خوێندن ئەم دیاردەیە زیاتر بەرچاو ئەبێ و خێزانیش ڕۆڵی سەرەکی هەیە لێرەیە توانین بڵێن ڕۆڵە سەرەکیەکەی ڕۆڵە سەرەکیەکە خێزان ئەیبینێ لەوەی کاتێک کە وەرزی خوێندن تەواو ئەبێ هەوڵدا مناڵەکانی تاکەکانی خێزانەکە بنێرێتە بەر شتێکی تەرفیهی بەر شتێک کە کاریگەری لەسەر ئایندەی هەبێت کە بابەتێک فێر بێ یاخود شتێک فێر بێ فێربوونی زمان بێ هەر بەهرەیەک لە مناڵەکەیە هەیە هەر با بڵێین شتێک کە لە ناخی مناڵەکە پەرەی پێ بدا گەورەی بکات هاوکاری بێ پاڵپشتی بێ بۆ ئەوەی ئەم مناڵە بتوانێت خۆی بدۆزێتەوە پەرە بە بەهرەکانی بدات بەڵام بەداخەوە ئێمە ئەبینین لێرەیە زۆربەی خێزانەکان بیر لەوە ناکەنەوە کە داهاتوویەکی گەش بۆ مناڵەکەیان سەقام داهاتوویەکی گەش و سەقامگیر بۆ مناڵەکەیان دەستەبەر بکەن. پێیان وایە ئەم کارکردنی مناڵە بێتە هۆی باشترکردنی ئابووری خێزان کە بەداخەوە ڕاستە لەوەیە بەشێکی کەمی پێداویستیەکانی خێزان پڕ بکرێتەوە، بەڵام بەراورد بەو زەرەر و زیان و کێشە و گیروگرفتە گەورانەی ڕووبەڕووی مناڵەکە ئەبێتەوە، بە هیچ جۆرێک کاریگەری باشی نابێت لەسەری. زۆر باشە ئێمە منداڵمان هەیە هەر لە منداڵیەوە خەونی هەیە، هەموو منداڵێک خەونی هەیە. بۆ ئەوەی کە دەستی بگری بۆ ئەوەی کە خەونەکانی پەرە بە خەونەکانی بدەی پێویستە کۆمەڵێک ڕێگا هەیە کە دایکان و باوکان بەڵام هەندێک هەیە کە هەژارن ئیمکانی ئەوەیان نیە یاخود لە نازی باوک دوورن بۆیە دایک ناچار ئەبێ کە ئەو منداڵە ئەنێرێتە بەر کارکردن. چی کراوە بۆ ئەو دایکانە یاخود تا چەند دەستی ئەو ماڵانە دەستی ئەو دایکانە گیراوە کە بە تایبەتی لە ڕووی لایەنی پەیوەندیدارەوە چۆن هەوڵ دراوە بۆ ئەوەی کە ئەو دیاردەیە نەمێنێت و ڕێژەی هەژاری کەم بکرێتەوە بۆی کەمترین مناڵ کار بکەن؟ بەڵێ، یەکێک لە هۆکارە سەرەکییەکانی بڵاوبوونەوەی ئەم دیاردەیە بەداخەوە نەبوونی مووچەیە. نەبوونی مووچە و کاریگەریە گەورەکە یاخود با بڵێن ڕۆڵە سەرەکیەکە ئەرکی دەسەڵاتداران و حکوومەتە کە هەوڵبدا کار کار لەسەر ئەو بکەن مووچە بە مووچەی تایبەت بە خێزانەکان و تاکەکان ببڕنەوە بۆ ئەوەی خێزان مناڵەکانیان نەنێرنە بەر کارکردن و وەکو جەنابت ئاماژەت پێکرد بەداخەوە هەندێک دایک هەیە ئەبینین هاوسەرەکەی لەدەست داوە بەڵێ بۆ پەیداکردنی بژێوی ژیانە بەڵام لێرە ڕۆڵە سەرەکیەکە حکوومەت و دەسەڵاتداران ئەیبینن کە چۆن بتوانن هاوکاری خێزانەکان بکەن موچە ببڕنەوە میزانیە دابنێن بۆ ئەم خێزانانە بۆ خێزانەکان بە شێوەیەکی گشتی بۆی مناڵەکان نەنێرنە بەر ئەم کارانە بۆی مناڵەکان لە توندوتیژی و کۆمەڵێک هۆکاری سەرەکی نایەکسانی ئابووریە. بەڵێ نایەکسانی ئابووری بە یەکێک لە هۆکارە سەرەکیەکان دائەنرێ کە ئەمەش دەستە باڵاکە حکوومەت ئەیبینێ. پێویستە ئاگادار بێ، پێویستە ڕەقابەی خێزانی دابنێ، چاودێری خێزانی کە زۆر گرینگە ببینێت مووچە بۆ تاکەکانی خێزان ببڕێتەوە، هەموو مافەکانی منداڵ دەستەبەر بکرێ، یاخود خوێندنی ئیلزامیمان هەیە کە بتوانێ حکوومەت خوێندن بکا بە شتێکی زۆر زەرور لە خێزانەکانە بیکا بە پێویستی کە با بڵێین نەکردنی بەڵێ نەکردنی سزای هەبێ، نەناردنی سزای لەسەر بێ بۆ ئەوەی مناڵەکان بتوانن ژیانێکی. بەداخەوە لە کۆمەڵگەکەی خۆمانا نەخێر. تا چەند گرنگە سمینار یاخود خول بۆ خێزانەکان بکرێتەوە بۆی زیاتر هۆشیار بن بۆی مناڵەکانیان نەنێرنە بەر کارکردنێک کە لە تەمەنی خۆیاندا نیە لەگەڵ تەمەنی ئەواندا گونجاو نیە هەنێک جار مناڵی بچووکمان هەیە بۆ نمونە 8 ساڵ 9 ساڵ تاکو 10 ساڵیش کارێکی زۆر قورسی پێکەن لەوانەیە فیتەری یاخود کارێک بێت کە لەگەڵ تەمەنی ئەوانە گونجێتن تا چەند گرنگە هۆشیاری بۆ تاکەکان بکرێت؟ بەڵێ. ڕۆڵە سەرەکیەکە وەکو پێشترش ئاماژەم پێکرد ڕۆڵی سەرەکی خێزان ئەیبینێ لە پەروەردەکردنی مناڵە لەوەی کە بیەوێ ئەم تاکە چۆن دەربچێت هەوڵدا تا چەندێک ئیش لەسەر نەوەکانی خۆیان بکەن مناڵەکانی خۆیان بکەن بۆی تاکێکی تەندروست و باشی لێ دەرچێ و بۆ ئەمەش بێگومان بەڵام بەداخەوە ئەبینین زۆر جار کاتێک کە کۆبوونەوەیەک ئەبێت یاخود هەڵمەتێکی هۆشیارکردنەوە دروست ئەکرێت لەلایەن ڕێکخراوەکانەوە دایک و باوک بە شێوەیەکی توند ڕەدی ئەوە دەنەوە کە نەخێر پێویستیان پێی نییە، کە نەخێر هیچ کێشەیەکیان نییە و ئێمە پێویستمان بەوە نییە گوێمان لەم قسانە بێت. ئەبینین ئێمە لەناو کارەکەیان زۆر جار ئەبینین ڕۆیشتوینە بۆ هەنێ شوێن ئەسڵەن دەستیان ناوە بە ڕوومانەوە و دەرگایان بە ڕوومانا داخستووە. ئەرکی ڕێکخراوەکان ئەوەیە کە هۆشیاری بڵاو بکەنەوە، بەڵام لێرە ئەرکە سەرەکیەکەی خێزانە. ئێمە توانین بڵێین لێستا سۆشیال میدیا هەیە کە هەموو لایەنە باش و خراپەکان بەرچاو ئەخات، ئەتوانین ئێمە هەر شتێک کە بمانەوێت لەسەری بخوێنینەوە، هەر شتێک کە بمانەوێت زانیاری لەسەری بزانین، هەر شتێک کە بمانەوێت کاریگەریە باش و خراپەکانی ببینین، سۆشیال میدیا باشترین هاوکارە، ئەتوانین لەو ڕێگەیەوە دانیشین بخوێنینەوە بزانین کاتێک کە تۆ ئەم مناڵە ئەنێریتە بەرکار ئاخۆ ئاخۆ ئەم لایەنە خراپانە چین کە بەسەری دێن. چۆن لایەنە جەستەییەکەی، دەروونییەکەی بە هەموو شێوەیەک تێک ئەشکێت. زۆر باشە وتت ڕۆڵی سەرەکی ڕێکخراوەکان هۆشیارکردنەوە و لەنێویشیاندا بەتایبەتی خێزان. بەڵێ. ڕۆڵی ڕێکخراوەکان بە گشتی چی بووە لە هۆشیارکردنەوە و چییان کردووە بۆ ئەوەی کە ڕێگری لەم دیاردەیە بکەن؟ بەڵێ بە خۆشحاڵیەوە ئەتوانم بڵێم بابەتەکە لە ئێستایا پێشکەوتووە، ئێمە شوێنی باشمان هەیە بۆی کۆبوونەوەی لێ بکەین، بۆ ئەوەی هەڵمەتەکان بکەینە ناو کۆڵان و شەقامەکان و بەڵێ لە ئێستاوە لەوەی جەنابیشتان ئاگاداری ئەوە بن ئێمە هەندێک شوێنمان هەیە لە کەرکک کە ئەتوانین سیمینارەکانی لێ ڕێک بخەین ئەم شتانە تا بڵێ تا ڕادەیەک ئەم دیاردەیە کەم بکەینەوە کاری لەسەر بکەین. زۆر باشە ئێوە وەکو ڕێکخراوەکەی خۆتان چیتان کردووە لە هەمان کاتا چۆن هەماهەنگی یاخۆ چۆن ئەو بابەتانەی کە پەیوەستە بەو لایەنەوە لەگەڵ ڕێکخراوەکانی دیکەی و تایبەت بە مافی هاوڵاتیان بڵێین یانی بۆی بگەن بە چارەسەرێک. تاوتوێتان کردووە بەڵێ. بەڵێ کاری ڕێکخراوەکان بە شێوەیەکی گشتی وەک وتم بڵاوکردنەوەی هۆشیاریە بەڵام تا ڕادەیەک ئێمەش ناتوانین دەست بخەینە هەموو کارێکەوە کە لە خێزانەکانایە تەنها ئەوەی ئەرکی ڕێکخراوەکان بێ بڵاوکردنەوەی هۆشیاریە ئێمە وەکو خۆمان لە شوێنە جیاوازەکان بۆ نمونە لە عیادە یاخود لە قوتابخانەکان یاخود لە گەڕەکە شەعبێکانە بە تایبەتی کۆبوونەوە ئەکەین. بکەین ئەم کۆمەڵە کارانەی کە وەکو باسمان کرد کارپێنەکردنی مناڵە، کۆمەڵێک بابەتی تری هۆشیارییە لە ناو خێزانەکانا هەوڵمان داوە تا بتوانین بڵاوی بکەینەوە. زۆر باشە خێزان هەبووە هاناتان بۆ بێنێ کە هەژار بن بۆ ئەوەی کە دوور بن لەو دیاردەیە؟ بەڵێ بێگومان هەژاری ئەتوانم بڵێم ئێستا بەرۆکی زۆربەی خەڵکی گرتووە و ئەو خێزانانەشی کە هەژار نین ناتوانن سەرجەم ئەو پێویستیانەی کە هەیانە یاخود ئەو حەزانەی کە مناڵەکانیان هەیەتی پڕی بکەنەوە بەڵام ئەبینین زۆر جار بە خۆشحاڵی و ئێمە توانیومانە هەندێک جار ئەو حاڵەتانەی کە زۆر تایبەتن کە کێشەیەکیانە یاخود ئەو دایکانەی بە تایبەتی ئەو دایکانەی کە کۆمەڵێک مناڵیان هەیە هاوسەرەکانیان لەدەستداوە ئێمە بتوانین هاوکاریان بکەین بەوەی شتێکی بچووکیان بۆ بکەینەوە هەوڵدەن لەسەر پێی خۆیان بوەستن ئایا ئیشی دورمان بێت یاخود چنین بێت یاخود هەر شتێک بێ بیان نێرینە بەر خول و هەوڵدەین کۆنتاکت لەگەڵ دایکەکەیا بکەین بۆی بتوانێت لەسەر پێی خۆی بوەستێت و بژێوی ژیانی دابین بکات و مناڵەکانی نەنێرێتە بەر زۆر باشە بە پێی یاسا ئەمە بە سەرپێچی یاخود بە تاوان هەژمار ئەکرێت؟ بەڵێ بە پێی یاسا و مەبەستت ئەم بە پێی یاسا ئەمە چێتە چ قالبێکەوە بڵێن؟ بەڵێ بە پێی یاسا ئێمە لێرە یاساکەمان هەیە بەڵام بەداخەوە جێبەجێکردنی نییە و ئێمە لە دەستوورا هەمانە کە نابێ مناڵ لە خوار تەمەنی 18 ساڵەوە کار بکات و لە سەرپێچیە یاخود تاوانە ئەگەر کاری ئەگەر بکرێ بە کام لایە یانی وەکو تاوان هەژمارەکرێ لەلایەن یاساوە لەلایەن ڕێکخراوە نێودەوڵەتیەکانەوە بە تاوان هەژمارەکرێ بەڵام لەلایەن یاساوە بەڵێ لەلایەن یاساوە سەرپێچی ئەژمارەکرێ بەڵام بەداخەوە ئێمە کار بەو یاسایە ناکەین. زۆر باشە یاسا هیچ سزایەک یاخود هیچ ڕێگایەکی گرتووەتە بەر بۆ سزادانی ئەو دایک و باوکانەی کە منداڵەکانیان کە هیچ بڵین بیانوویشیان نییە بۆ ئەوەی کە منداڵەکانیان بنێرنە بەر کارکردن، بەڵام لە هەمان کاتا مناڵەکەیان ئەشکێننە و مناڵەکە بڵێن ئەخەنە بەر کارکردن هیچ پێویستیەکشیان پێ نییە ڕووبەڕووی ئەو بوونەتەوە کە لەلایەن یاساوە سزا بدرێن؟ نەخێر بەداخەوە تا ئێستا شتی وا ڕووی نەداوە لای ئێمە بۆ یانی گرفتە سەرەکیەکە یاسایە. بەڵێ بەڵێ وەکو وتم لە دەستورا ئاماژەی پێکراوە یاسای تایبەت بە خۆی هەیە بەڵام جێبەجێ ناکرێت. باشە هۆکارەکەی چییە کە ئەو یاسایانە جێبەجێ ناکرێت؟ بۆچی ئەبێ مناڵ لە خوار تەمەن 18 ساڵەوە کە هەندێک جار وەکو هاوکاریشم باسی لەوە کرد ئاماژەی بەوە کرد کەوا ئەو خێزانە پێویستیان بەوە نییە تەنها بۆ ئەوەی مناڵەکانیان لەوانەیە بڵێ هاروهاجیەکە با لە ماڵەوە دووری کەوێنمەوە با تووشی کێشەم نەکا لەگەڵ ماڵە دراوسێکەمان با لە ماڵ دوور کەوێتەوە بچێت کارێک بکات ناچار ئەیخاتە بەر کارکردن و کارێک ئەکات. بۆچی هۆکارەکەی بۆ ئەو بۆچی ئەگەڕێتەوە یانی بۆچی ئەو خێزانە وا لەو مناڵە ئەکا مناڵەکەی وا ئەچەوسێنێتەوە تەنها لەبەر ئەوەی لە ماڵەوە دووری بکاتەوە لەبەر ئیسراحەتی خۆی. بەڵێ بەداخەوە وەکو وتم گرفتە سەرەکیەکە لە خێزانەوە دەست پێ ئەکا یانی پێویستە خێزان هۆشیاری ئەوەی هەبێت هۆشیاری ئەوەی هەبێت کە پێویستە ئەم مناڵە مافە سەرەتایەکانی خۆی بژی تەنانەت ئەگەر سێ مانگی پشووی هاوینیش بێت هەوڵ بدرێ کار بکرێ لەسەر ئەوەی ئەم تاکە دروست بکرێ نەکو هەندێ هەندێک جار نا ئەبینین بۆ نمونە ئەمە بە کارکردن هەژمار ناکرێ کاتێ مناڵەکە یارمەتیەکی باوکی ئەدا کاتێک مناڵەکە ئەچێتە خولێکی هاوینەوە بەڵام بە شێوەیەکی بە شێوەیەکی گشتی ئەم خێزانانی کە مناڵەکان ئەنێرنە بەر کارکردن لە ڕووی وشیاریەوە با بڵێن لە ئاستێکی نزمان ناتوانن ناتوان کۆنترۆڵی ئەوە بکەن کۆنترۆڵی ئەوە بکەن کە لە ماڵەکەی خۆیانە چۆن چاودێری مناڵەکان بکەن، چۆن کاریان لەسەر بکەن، چۆن هەوڵدەن پێیان بگەیەنن و هاوکاریان بن لە دروستکردنی ڕێز و خۆشەویستی و پەیوەندیکی پتەو دروستکەن لە نێوان خۆیان و خێزانەکانیان. زۆر باشە لە چوارچێوەی یاسا، لە چوارچێوەی بڕیارە نێودەوڵەتییەکان بە تایبەتی لەلایەن نەتەوە یەکگرتووەکانەوە، چونکە زۆربەی ڕۆژە جیهانییەکان لەلایەن نەتەوە یەکگرتووەکانەوە دانراوە، بەپێی ئەو ڕاپۆرتانە، ئەو لێکۆڵینەوە و توێژینانەی کەوا کراوە و لە هەمان کاتشا بەپێی یاسا تا چ تەمەنێک بڵێین تاک بۆی نییە کەوا کار بکات هەر هەر کارێک بێت. بەڵێ. ڕێکخراوە نێودەوڵەتیەکان وەکو جەنابت ئاماژەت پێکرد بە شێوەیەکی گشتی بڕیارەکان بۆ سەرجەم وڵاتانە و لە کاتێکا لە وڵاتانی دراوسێ و با بڵێین وڵاتانی دەرەوە پێش ئەوەی تاک بگاتە 18 ساڵ و یاخود لەو ڕۆژەوەی کە دێتە دنیاوە موچەی تایبەت بە خۆی هەیە، ئابووری تایبەت بە خۆی هەیە و توانایەکی باشی هەیە بۆ بۆ ئەوەی بتوانێت پێداویستیەکانی خۆی پڕ بکاتەوە، بەڵام بەداخەوە ئەبینین لە کۆمەڵگاکەی ئێمە ئەوە نیە، لە وڵاتی ئێمە ئەوە نیە کە مناڵ لەو کاتەوەی لە دایک ئەبێت ئابووریەکی سەربەخۆی هەبێت یاخود بڕێکی هەبێت کە بتوانێت مانگانە پێداویستیەکانی خۆی پێ پڕ بکاتەوە، ئەمەش یەکێکە لە هۆکارەکان کە مناڵان ئەنێرنە بەر کارکردن، کە ڕووبەڕووی توندوتیژی ئەبنەوە، کە لە لە ڕووی جەستەییەوە، لە ڕووی دەروونییەوە کاریگەری زۆر گەورەی ئەبێ لەسەریان کە ئەکرێ بڵێم زۆر جار ئەم مناڵانی کە ئەنێردرێنە بەر کارکردن لە. کۆتاییا کەسانی ئاڵوودەبوویان لێ دەرەچێ بە مادەی هۆشبەر، کەسانێک کە دەستیان لە زۆر تاوانی گەورەیا هەیە. کەواتە مەترسیان بۆ داهاتوو ئەبێ، ئەو ئەگەر ئەم حاڵەتە بەردەوام بێ، ئەو دیاردەیە بەردەوام بێ چ مەترسیەک ئەبێت بۆ داهاتوو؟ بەڵێ. یەکێک لە مەترسیە گەورەکان ئەوەیە ئەمانە بەبێ چاودێری خێزانەکان کە لە تێکەڵی کۆمەڵگا ئەبن لە تەمەنێکی کەمەوە لەم تەمەنەوە کە با بڵێین مێشکیان ئیستیعابی ئەو شتانە ناکا کە ئەیبینن کۆمەڵێک دیمەن ئەبینن کە ئەسڵەن پێویست ناکا و خراپە و لێکەوتەی زۆری لێ ئەکەوێتەوە کاتێک ئەمان ئەیبینن لەسەر شەقامەکان لەو شوێنانەی کە کاری لێ ئەکەن ئەمانە هەمووی هۆکارە بۆ ئەوەی کە ئەم تاکە لە کۆتاییا تاکێکی ناتەندروستی لێ دەربچێ یاخود تاکێکی توندوتیژی لێ دەرچێ. تاکی ناتەندروستیش کاردانەوەی خراپی لەسەر کۆمەڵگا دەبێت. بەڵێ بێگومانە ئێمە هەموو کات ئاماژەمان پێ کردووە مناڵ بەردی بناغەی کۆمەڵگایە بۆ ئەوەی تۆ بتەوێ کۆمەڵگایەکی سەرکەوتووت هەبێ بۆ ئەوەی بتەوێ کۆمەڵگایەکی باشت هەبێ سەقامگیرت هەبێ پێشکەوتووت هەبێ تۆ بێ سەرەتا سەرەتا لە پەروەردەیەکی باش و تۆکمە و سەقامگیر و ژینگەیەکی ئارامەوە دەست پێ بکەی بۆ مناڵەکەت. باشە بۆچی یانی ئەپرسین بۆچی تا ئێستا ئێمە ئەو ژینگەیەمان بۆ نەڕەخساوە کە هەر خێزانێک لە ئاست خۆیە بتوانێت منداڵەکەی زۆر بە جوانی پەروەردە بکا لە نێو خێزانەکەی خۆیەوە جگە لەوەی کە لە ڕێگەی قوتابخانەوە چەندین پەروەردە یاخود چەندین مەعلومات لە ڕووی کەسایەتیەوە فێرە بێ. بەڵێ. بۆ تاوەکو ئێستا ئەو کەشە نەڕەخساوە؟ باشتر بڵێین ئەکرێ ئەم ئەمانەی کە باسی ئەکەین بکرێ بە پرۆگرامێک لە خوێندنا کاری لەسەر بکرێت کۆمەڵێک ئەم وەکو لە پاڵ ئەم دەرسانەی کە هەمانە کۆمەڵێک بابەتی تر هەبێ کە کاریگەری تەواویان لەسەر بونیادنانی مناڵ ئەبێ لەسەر کەسایەتی ئەبێ کاری لەسەر بکرێ بخوێندرێ یاخود خێزان بە پلەی یەکەم کار لەسەر ئەوە بکا کە ئەم مناڵە پێ بگەیەنێت، بزانێت ئەم مناڵە کە لە کۆتایی لە کۆتاییا کاتێک ئەگا بە تەمەنێکی دیاریکراو کەسایەتیەکی بەهێزی لێ دەربچێ. بەداخەوە ئێمە ئەبینین لە خێزانەکانا زۆربەی جار دایکەکە و باوکەکە بۆی مناڵەکە لە کۆڵ خۆیان بکەنەوە مۆبایلێکی زیرەکی ئەدەنە دەست و لێی ئەگەڕێن بەبێ ئەوەی بزانن ئەم مۆبایلە چۆن بەکارهێنێ چۆن بەکاری ناهێنێت سەیری چی ئەکا ئەمە تەنها لەبەر ئەوەی ئەم مناڵە سەری نەیەشێنێ، ئەمە تەنها لەبەر ئەوەی ئەم مناڵە نەگری، ئەم مناڵە وڕک نەگرێ، ئەم مناڵە دانەنیشێ گفتوگۆی لەگەڵ کا، بێ ئاگا لەوەی کە چەنێ زیانی گەورەی لەسەر مناڵەکەت دروست کردووە. زۆر باشە، جگە لە هۆشیارکردنەوەی خێزانەکان لەلایەن ڕێکخراوەکانەوە، لایەنی پەیوەندیدار تا چەند دەستوەردانی کردووە لەم بابەتە و تا چەند ڕێگری کردووە؟ هەر نەیکردووە یاخود کردوویەتی و کەمتەرخەم بووە؟ بەڵێ ئەبینین حاڵەت هەبووە بۆ نموونە دەستێوەردانی لایەنە پەیوەندیدارەکانیشی تیا بووە، سەیرەکی زۆر جار ئەو ئەوانەی کە لە پاش ئەوەی دەستدرێژی ئەکرێتە سەریان یاخود لە پاش ئەوەی توندوتیژی ئەکرێ بەرامبەریان ئەو کاتە یاسا یاخود حکوومەت یاخود دەسەڵات دەستێوەردانی کردووە بەڵام لێرەیە ئێمە ئامانجەکەمان چیە ئامانجمانەوەی پێشەوەی بابەتەکە بگاتە ئەمانە پێشەوەی بابەتەکە گەورە بێتەوە پێش ئەوەی مناڵەکە ڕووبەڕووی هەر زیانێک هەر لێکەوتەیەک ببێتەوە حکوومەت ئەو کاتە ڕۆڵی خۆی ببینێ، دەسەڵاتداران ئەو کاتە ڕۆڵی خۆیان ببینن نەگاتە ئەوە، بەڵام کاتێک کە گەیشتە ئەوە و لە دوای ئەوە وەکوو ئاماژەم پێ کرد لە دوای ئەوە هەبووە سەیرەکی کاریان کردووە و کەیسەکەیان بەڕێوە بردووە و کۆمەڵێک ڕێوشوێنیان گرتۆتە بەر، بەڵام ئێمە ئامانجمان لێرە ئەوەیە کە پێش ئەوەی بابەتەکە گەورە بێتەوە، پێش ئەوەی ئەم مناڵە دەروونییەن، جەستەییەن، ئەخلاقییەن هەموو شتێکی بشێوێت، کاری لەسەر بکرێت. باشە ئاماژەت زۆر باش ئاماژەت بەوە کرد کەوا لە پەروەردەی خوێن یاخود لە مەنهەجی خوێندندا بابەتێک هەبێت سەبارەت بە پەروەردەکردنی منداڵ تا چەند گرنگە کە توێژەرە کۆمەڵایەتیەکان بە تایبەت لە قوتابخانە سەرەتاییەکاندا هەبن بۆ ئەوەی ئەو منداڵە هەر لە سەرەتاییەوە لە قۆناغەکانی یەک و دوو تاکو شەشی سەرەتاییەوە وا وا پەروەردە بکرێت کە کەسایەتێکی بەهێزی هەبێت و بتوانێت لەسەر پێیەکانی خۆی بوەستێ و کەسایەتێکی بەهێزی هەبێت لەناو کۆمەڵگادا. بەڵێ. لێرەیا ئێمەش بە هەمان شێوە گرفتێکمان هەیە، توێژەری کۆمەڵایەتی کاریگەرییەکی زۆر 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 گەورەی هەیە لەسەر منداڵ، نەک تەنها منداڵ، لە هەموو قۆناغەکانی خوێندن توێژەری کۆمەڵایەتی کاریگەری تەواو لەبەر ئەوەی دواندن ئەکا، لەبەر ئەوەی گفتوگۆ ئەکا، لەبەر ئەوەی دەروونی ئەو مناڵە ئەخاتە بەردەمی خۆی، ئەتوانێ گرفتە سەرەکیەکان ئەدۆزێتەوە. بەڵێ زۆر جار ئەبینین ئێمە بەداخەوە بەداخەوە ئەمەی کە ئێڵێم مناڵ ئەو سیقە تەواوەی نییە کە دانیشێ لە گەڵ دایک و باوکیا کۆمەڵێ شت باس بکات. کۆمەڵێک ترسی هەیە. بەڵێ ترس لە دڵیایەتی، ئەمەش دووبارە هۆکارەکە خێزانە، لەبەر ئەوەی کاتێک مناڵەکە بەسیترین شت قاپێک لە ماڵەوە ئەشکێنێت، دایکەکە لێی ئەدات، باوکەکە ئازاری ئەدا، قسەی پێ ئەوترێ، ئەم مناڵە وای لێ دێت ئەگەر شتێکی گەورەشی بەرامبەر بکرێت یاخود ڕووبەڕووی هەر توندوتیژیەک ببێتەوە نەتوانێ قسە بکا. لێرەیا توێژەری کۆمەڵایەتی زۆر زەرورە لە هەموو قوتابخانەکانا نەک وەکو توێژەر کار بکا بەڵکو وەکو هاوڕێیەکی سەرەکی کار بکات وەکو هاوڕێی. با بڵێین کەسەکانی لێ بێ خوێندکارەکانی لێ بێت مەرج نییە مناڵ سەرجەم قۆناغەکان بەڵام لێرەیا ئەبینین بەداخەوە ئێمە ئەو گیروگرفتەشمان تا چەند بوونیان هەیە و توێژەرانە لە لە زۆربەی قوتابخانەکانا تا ئەم دەقەیە توێژەری کۆمەڵایەتی بوونی نییە و ئەوەشی بوونی هەبێت بەداخەوە ئەبینین دەرسێکی تایبەت نییە بۆ ئەوەی توێژەری کۆمەڵایەتی بچێت و دانیشێ گفتوگۆ لەگەڵ قوتابیەکانا بکات و ئەوەشی کە هەبووە زۆر جار بە وەکو دەرسی هونەر و وەرزش لە لایەن مامۆستاکانی کەوە براوە. زۆر باشە ئەمە ئەکەینە کۆتا پرسیار و زیاتر ماندووت ناکەین پێویستە چ پلانێکی ستراتیژی تۆکمە دابڕێژرێ بۆ ئەوەی کە ئەم دیاردەیە لە هەموو ڕووەکانەوە نەمێنێ چ وەک ڕێکخراوەکان چ وەکو خێزان چ وەکو لایەنی پەیوەندیدارش یعنی حکوومەت بە گشتی چارەسەری گشتی و لەلایەن هەموو ڕێکخراوەکانەوە هەم لەلایەن حکوومەتەوە هەم لەلایەن خێزانەوە هەم لەلایەن ڕێکخراوەکانەوە. مناڵ داهاتووی دەوڵەتە. داهاتووی کۆمەڵگایە، ئەگەر ئێمە بە شێوەیەکی گشتی بمانەوێت کۆمەڵگایەکی پتەومان هەبێت، کۆمەڵگایەکی سەقامگیرمان هەبێت، کۆمەڵگایەکی پێشکەوتوومان هەبێ، ئەبێ سەرەتا لە مناڵەکانەوە دەست پێ بکەین بە دروستکردنی ژینگەیەکی ئارام بۆیان، دوور لە شەڕ و کێشە و نائارامی. ئەمە وەکوو خێزان. بەڵێ. ئەرکی حکوومەتیش. باشە یەکێک لە هۆکارەکانی یاساکان بەڵێ بەڵێ یەکێک لە هۆکارە سەرەکیەکانی بڵاوبوونەوەی ئەم دیاردەیە بریتیە لە شەڕ و ناکۆکی و با بڵێین ئەم کێشانی کە لە ناوچە جیاجیاکانە ڕوو ئەدەن و ئەبێتە هۆی کۆچکردنی خێزانەکان ئەمە یەکێکە لە دیاردە سەرەکیەکان و هۆکارە ئەتوانم بڵێم سەرەکیترین هۆکارە بۆ ئەوەی ئەم مناڵانە ببرێنە بەر کارکردن کاتێک بەهۆی شەڕ و کێشە و لە جێگە ناکۆکەکانە دروست ئەبێت بەڵێ لەو کۆچەکان بۆ شوێنی دیکە بەڵێ ئەمە یەکێکە لە هۆکارە سەرەکیەکان و ئەبێتە هۆی گرفت بۆیان. بەڵێ یەکێک لە لە هۆکارە سەرەکیەکان با بڵێین لە چارەسەرە باشەکان ئەوەیە بە شێوەیەکی گشتی حکوومەت کار لەسەر ئەوە بکات ژینگەیەکی ئارامی دوور لە شەڕ و کێشە بۆ مناڵان دەستەبەر بکات. لە نێویشاندا بەڵێ مافەکانیان بپارێزێت و مافەکانی منداڵ بە شێوەیەکی گشتی کاری پێ بکرێت، خوێندن بکرێت بە شێوەیەکی ئیلزامی و ئەو یاسایانەی کە هەیە لە دژی کارکردنی منداڵ لە خوار تەمەنی یاساییەوە جێبەجێ بکرێن. وەکو ڕێکخراوەکان؟ وەکو ڕێکخراوەکانیش کاریان بڵاوکردنەوەی هۆشیارییە، دروستکردنی سیمینارە، نەک تەنیا focus بکرێتە سەر یەک شوێن، بەڵکو شوێنە جیاوازەکان، ئەو شوێنانەی کە با بڵێین خەڵک دەستی پێ ناگا، ئەو شوێنانەی کە دوورن لە کە دوورن لە شارەوە ئەمانە کاریگەری زۆر باشی ئەبێ بتوانن سیمینار کۆڕبەند تەنانەت ئەگەر شتێکی بچووکیش بێ هەڵمەتێکی وشیارکردنەوەی بچووکیش بێ لە ناوچە جیاوازەکانە ئاماژەی پێ بکەن. دەست خۆش ماندوومان کردی سپاس بۆ ڕوونکردنەوەکانت بۆ ئەو هۆشیاریانەی کە بە خێزانەکانت دا و لە هەمان کاتدا ڕۆشنا شوان توێژەری کۆمەڵایەتی لە ڕێکخراوی ئەمەلی عێراقی سپاس بۆ ئێوەش دەستتان خۆش بێت. بەڵێ خۆشەویستان ئومێد دەکەین توانیبێتمان لە ڕێگەی بڕگە و بابەتەکانمانەوە لە ڕێگەی ئەم بابەتە بە تایبەتی کە ئێستا دیاردەیەکی زۆر بەربڵاوە لە نێو کۆمەڵگایە ئەگەر بێت و هەروەکو ڕۆشنا خان ئاماژەی پێکرد ئەگەر بێت و ئێمە داهاتووی منداڵێک دەستەبەر نەکەین پەروەردەیەکی دروستی نەکەین لە کۆمەڵگایە ناتوانین کەوا تاکێکی باش و تاکێکی دروست بۆ کۆمەڵگا دروست بکەین ئومێد دەکەین کە توانیبێتمان لە ڕێگەی گفتوگۆکانمانەوە لەگەڵ ڕۆشنا خان سوودێکمان پێتان گەیاندبێت و خێزانەکانمان زیاتر هۆشیار کردبێ لەم بابەتە. لای منەوە خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.